سلاوتان لێ بێ خۆشەویستان. ئەمە لە دوای نزیکەی دو ساڵ و دوو مانگ و چەند ڕۆژێکیش لە دوای زەخت و زۆرێکی زۆر دایکم توانی کراسەکەم بۆ تەواو بکات. ئەمە کراسەکەیە سەنیشانی ئێوەیە دەم و ئەمێ لێرێشەوە بەرچاوی ئەوە زۆر سۆر سپاسی بکەم بۆ ئەوەی بەمەندە زوو تەواو کرد. وڵای نەمزانی ئاوایان هەر وعدم نەدا لە ئەوە. خۆتم ئێستا ئەوە کات ینی حزرم بۆ نەتەوە دەکەین وەجارێکی تە دانێتترە بۆەکەم بە شتێکی جوانتر و زوور جلی پیاوان ناکەم ئیتر جلی پیاوان کوسە بۆ من کەمە سەق دەدوێ بۆ کوڕانی بۆ کوڕانی جاخەی جلی ژنان خۆشن باشە وڵای تەمەەن کاتێک ڤیددیۆیەکەماندانا زۆرێک لە با بڵێن ئەو کەسانی کە بینێر ڤیددیۆکە بوون حەزیانەکرد کراسەکە ببینن نوکەی بۆ تاوکردی وێنەکەی دامنێت نیش پێم خۆشە نیشاندانی بدەم و سواسێکی تایبەتی دایشەکەم بۆ کراسە جوانە بۆی دووریم زۆر سپاس دایگەن گەر بێتە پێشەوە بۆی کراسەکە ببینین ئەمە کراسەکەی تەمان بەێمانی سامی یوسف و سرود بێژەکان ئەمانە زیاتر ئەم جۆرە کراسانە دەبەرەکەن ئەمان سنگەکەیەتی ڕەنگی نیلی ئەوانش ڕەنگە خدایە سەوزی عەسکەری ڕەنگی پیاوانە نەودوان ئەم دوو ڕەنگەی زیاتر تیا بەکارێناوە ئەمە بۆ سنگەکەی لەگەڵ ئەم جۆرە باڵێ سەرخۆڵەکە بۆی کردووە ئەمە مۆدیلەکەشی درێژە ئالێرەوە فەتحی بۆ داناوە دەست خۆش بدایگە سپاس بۆ تەواو کردو زۆر سپاس